ئەی تۆراوە لێم تۆراوە، جا بە من دەگرێ بەحانە. تۆراوە لێم تۆراوە، بە من دەگرێ بەحانە. دەتەری چوو خۆڕای ئەو گوڵە دەمکا دێوانە. دوای بینادیە نووسیوێ دڵە دەشێنم ئەو پەیمانە. باوەڕ نەکەی بە خەڵکی هەرچی دەیڵێ بوختانە. کار و پیشەی ئەو خەڵکە یە عاشقتە فرەداڵە، هەر عاشقتە فرەداڵە. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم، سپیە دەڵێی کاخەزام. لەبەر سەر سینجی دەمرم، دەڵێی بیستان و ڕەزا. دەڕوە خۆی دەلەنجێنێ، دەڵێی جیسچی مەرەزا. لەبەر چییە نازانم بێتاقەت و وەڕەزا. ئەو دنیایە بێ باڵات وەک زیندان و قەفەزا. بە نیگای چاوت مەستم، لێوت بکە بە مەزا، لێوت بکە بە مەزا. یارێکم گرتۆ باڵە بەرزی چاو گەورە، دا لە مێژەی هەڵبەداتم بۆی دەکێشم ئەو دەورە. مەسەلەی پێشینانە ڕاوی ڕێوی بۆ کەورە، فەقیر بۆ نانی چەورە. هەولێرت بە قوربان بێ هەتا مزگەوتی گەورە. بەندەی ئاغای قەسابم، کوڕە بەخێر بێی برای گەورە، بەخێر بێی برای گەورە. تۆراوە لێم تۆراوە، دا بە من دەگرێ بەحانە. تۆراوە لێم تۆراوە، بە من دەگرێ بەحانە. لەسەری چوو خۆڕایی ئەو گوڵە دەمکا دێوانە. زابی نادیە نووسیوێ دڵە دەشێنم ئەو پەیمانە. باوەڕ ناکەی بە خەڵکی هەرچی دەیڵێ بوختانە. لەی دەبە لەشەی لێدە، کوڕە بەخێر بێن ئەو سەیدانە، بەخێر بێن ئەو سەیدانە. ئای هەزار ماشەڵا جوانە بەو کراسە نازنازەی، ئاگری بەردا لە زەرگم خۆشەی ئەو چاوە بازەی. ئاوات مەڕایان موسم زوو هەناری تازەی، مەحاڵە دەست هەڵناگرم لەو بەژنە ڕێک و شازەی. هەتا ئەو ڕۆژەی دەمرم دەمخەنە دارە بەعزەی. دین و ئیمانی بردوم بەو هەموو مەکر و نازەی. بابی ئەو کچەم ناداتێ، سەد نەعلەت لەو بەرازەی، سەد نەعلەت لەو بەرازەی. ئیمامەتی بژی. ئای غەم و دەردی زەمانە بە جارێک پیری کردمێ، تایاقرێ بەرسیبم لەم لەو ئاڵی گەردەم دەردم دەردارکی دەرمێڵایە. بەمەی بگرم بە چەنگم بێبەهانە لەم دیرە، نادارێک شۆخ و شەنگم هەمووی لە دووری تۆیە. من ئاوا زەردە ڕەنگم دارێکی نقڵێنایە. بەمەی بگرم بە چەنگم فەرحت تەعجب داماوە، دڵای نەماوە دەنگم، دڵای نەماوە دەنگەیە. ئای بۆ پێم ناڵێی بێوەفا، بۆچی دڵم دەشێنی؟ ئای بۆ پێم ناڵێی بێوەفا، بۆچی دڵم دەشێنی؟ وەکو جاران لە ماوی ئێستا هەر نامدوێنی. لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی، دەزانم باش دەزانم ڕۆژێک دێدەم فەوتێنی. هەر کاتێک نیگام دەکەی بەناساوت هەڵدێنی، یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی. دەستمە نێو دنیای خەیاڵ، ئاگام لە خۆم نامێنی. هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی. ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی. تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو دێمە خوازبێنی. شەردە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بووکێنی. شعری سەید برایمیە ئەو یادگاریە دەمێنی. سەید برایم فەڕەنسی بەندە بەندەم پێک دێنی. حازی ئەمیر فەڕەنسی بەندە بەدڵ دەخوێنی. بۆ ڕەشە ڕانیەیە قەت شکستێ نەهێنی، قەت شکستێ نەهێنی. ئەی کەتانێ ململێ دەنگیان دەچنێ، چتنی تێکەڵ خەزەلێ، ئەو ئەی پایەمی کوشتۆ کەویان دامەخەتەلێ. دا هەندەم بمخچێڵن ئیدارەی جەندرمەلێ، دا ئەندەم بمخچێڵن ئیدارەی جاندرمەلێ. بەندەی ئەو سەیدرایمە دەیڵم دووری سەید عەلێ، شادی حاجی ئەمیری دەیڵم بە تەوەکەلێ. لەگەڵ ڕەشەڕانیەی مەشهورن لە جەنگەڵی، مەشهورن لە جەنگەڵی. ئای لەبەرەو بەژنت دەمرم هەڵچوە دەڵێی چنارە، لەبەرەو کەزیەت دەمرم ڕەشە دەڵێی ڕەشمارە، لەبەرەو چاوت دەمرم چەندە مەست و خومارە، لەبەر سەر کوڵمەت دەمرم دەڵێی گوڵی بەهارە، لەبەر سەر سینگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە. ئاوات و ئارەزوومە بۆ ژێت ببم بە گوارە، شێت و شەیدای جوانی تۆم ئەو خوایە ئاگادارە. بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژینمە کاتێک کە تۆم لێ دیارە. دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێدارە، باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە. کە دوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە، دەنێرمە خوازبێنی تۆ جێم خزم و کەس و کارە. شادی سەید برایمی دەمێنێ ئەو یادگارە، تا خاکی فەڕەنسای بەندەی بۆ خزمەتکارە. بەندەی عازی ئەمیریم بە دوور بێ لە پەژارە، عازی ئەمیر فەڕەنسی بە ناوبانگە لەو شارە. بۆ ڕەشە ڕانیەیی بەندەی بۆ خزمەتکارە، شادی شێروان قەساوی ئێستا لەم نەوە دیارە. بۆ شکور بلباسی بۆ من جێی ئیفتیخارە، بەندەی شکور بلباسیم دەمێنێ ئەو یادگارە. یان لە بن چاوێ من بەدنت چتڵا ڕێحانێ دەوچە و دۆڵێ ڕوای خۆزگە زادەر بریا لە دیار کاگاتی من بای دەستی نەرمێ قبلم بای شەهادەم پێ دەیڵای ئاغا من مڵکم من با شەهادەم پێ دەیڵای خۆزگە لە دادە و کابرای خۆزگە زریایی من بای ناچێ نەرمێ قبلم تێ زولفت ناوەتە بەربای ئەو پایزەم لێگەڕێ دەتێنم بە ئیذنی خوای مامەندی جوانی لێدا دەڵای سافم بێوەفای بەندەی سەیدی برایمم بەندێک دەڵێم ناوای لەگەڵ حاجی ئەمیری، لەگەڵ حاجی ئەمیری بەندێک دەڵێم ناوای. خۆش بێ ڕەشەڕانی، خۆش بێ ڕەشەڕانی، ڕانی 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 دەی ڕانی دەڵای سافم بێوەفای. مەشهورن لەوێ لە جەنگەڵی فەڕەنسای، بەڕاستی زۆر مەشهورن لەو جەنگەڵی فەڕەنسای. نەفەریان لە جەنگەڵی بڕی هەمووی برنە ئەوروپای، هەمووی برنە ئەوروپای. ئای لەسەری چ خۆڕایی ئەو زوانە لێم تۆراوە، دوێنێ سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە. پێم گوت وامەکە جوانێ جەرگم بۆ تۆ سووتاوە، سێ ڕۆژە نام دوێنێ ئارامم لێ بڕاوە. سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە، تازە دەست هەڵگیرت نیم قەول و بەڵێنم داوە. ئەدی قرار وانەبوو ببین بەبوو وزاوە واز لەوەش قەی ناهێنم هەتاکو ڕوحم ماوە کەینێ دەمگریە باوەش وەکو منداڵی ساوا جوانی وەک تۆم نەدیتیەم لە باشوور و ڕۆژاوا جوانی وەک تۆم مەحاڵە قەت خودا داینەناوە ڕوخسارت دەڵڵەی مانگا و ئەستێرە دەورەی داوە سەبارەت بە چاوی تۆ ئاوەدان لێم مەنکاوە دایمانت لەسەر جێڕم بە شاخ و گرد و چیاوە ئەگەر ئەوەندەش کەمە کەرکوک و ڕەحیماوە دایکەمە فینای نازت هەولێر و بنەسڵاوە سیاوت لەسەر جێڕم شێخ شەروان و عەلیاوە مەخمورت بە قوربان بێ هەراج و کەنێ ناوە ئەگەر ئەوەندە کەمە خەبات لەگەڵ تۆزاوە شاری سەید برایمیە لە فەڕەنسای بەناوە حاجی ئەمیر فەڕەنسی ڕۆحی خۆم بۆ داناوە بۆ ڕەشە ڕانیەی دەزانم مەرد و پیاوە بەندەی شێروان قەسابیم ئەو بوو لەمنی ژێڕاوە بۆ هونەر جەمالیە ماڵێمە بەش نەکراوە شادی سەید عەزیزی دەستورم لەسەر داوە لەگەڵ ئەو سەید کازمەی خوایە نەبن بە چاوە سەید کارزان لێرەیە پایەداری بێ خوایە نەڵێی بۆم نەگوتراوە بەندەی سەید کارزانیم بەعب و باپیری پیاوە. ئالێ گەڕێ گەروایە بانای دڵای کەلایە خالید بەڕی بەخێرێ بەخێرێ دەی بەخێرێ بەڕاستی زۆر بەڵایە بەربێ دەی بەمۆ دەڵم دەبا بڵێم بە خەتایە هەک بڕۆنە شەماڵی دەمەک دێ دەمەک نایە دایدا لە گورگی یارم باران دێتە سەمایە قەت بەریا ڕەفیقی بم هەتا دنیا دنیایە ڕوومەت گوڵی کەن لێرێ دەبنێ یەشکە و سەقایە کەم کت داوێ زانی بم لێوت دەڵی خورمایە کسێوە دەڵت سەلامی زایە حەقم دەڕۆ هەڵنایە مخلیسی سێ کاسمی بە بە دوور بێ لە بەڵایە پایەدار بێ سەید شوان تا بژیم لەسەر دنیایە مەخسوس بۆ سەید ڕێبواری بەس بریا لێرە بایە مخلیسی سەید جەمالم بە دوور بێ لە بەڵایە لەگەڵ سەید ئیبراهیمی کەلک لە بن خودایە بەندەی سەید ڕەمەزانم چۆنم عەرز کرد وایە بە خۆشێ سەید عیزەتی بژین ئەو عەبرایە خۆش بن لەو عەبرایە دی کەیفی بە گۆڵایە کوڕی بەڕی بەدایە. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییەم قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ ماس و تەڵایە سەد خۆزگەم ئەو خەناوکەی لە گەردەنی لەیدایە لەبەر زود مەشی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بەی سێبوریم نایە ماچی پیاو نەشایە دەکا وەک دارە قوڵ ڤۆدگایە تاقە و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە شادی سەید شوانی شانمان بە شان یەکدایە سەید عیزەت لە شێیە دۆستەشی بە وەفایە سوکەی سەید ڕەمەزانیم کوردی ڕوکنی دنیایە سەید کازمی لە دوێنم سەید عەزیز لە دوایە بەندەی سەید کارزانیم کوردی ڕوکنی دنیایە بۆ سەید ڕێبواری ئەویش لە ئەوڕوپایە لە خوایەم تەمەنایە شاد بن ئەو عەفرایە هەرچی دۆستە با شاد بێ دوژمن شێرایی دایە بۆ شێروان قەساوی دەستورم لەسەردایە پایەدار بێ کاک عومەر پایەدار بێ عومەر کوردی ڕوکنی دنیایە هێمن بن لە شەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە لەگەڵ سافی شەریفیم لە گۆرانی وەستایە بۆ خالید بەڕی زۆر بەخێر بێ خودایە زۆر بەخێر بێ خودایە. ڕێبوارە و حەق خودا پشتیوانی مەردە ڕەشە ڕانیەی سەر تۆپی قاچاخچیانی بەندەی ئەو سەیدی برایمم بە خۆ نەفەرەکانی دەگەڵ حاجی ئەمیری هەر خودا پشتیوانی هەر خودا پشتیوان ئای لەم لان و لەم لانتم کە خاید و مەمکانتم لە حەیوانێم ڕاگری ئەمشەو من میوانتم بە شایارم مەزانە تون ساحێب نەداماتم ئەو دەمەم پێ بڵێ ئاغا دەستگیرانم بێ فاتم دەستگیرانم بێ فاتمێ. ئای لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێی جەواهێرم لەبەر ئەو برۆیە دەمرم ئەوسە دەڵێی شمشێرە لەبەر ئەو چاوە دەمرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێی بلوێرە جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم لەو هەولێرە لە سای چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکیم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تا ئەوێ وەرە ئامێزم بەخوا و پێغەمبەر خێرە هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرا وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە ئەگەر نابی بە یارم سیدیم پێ ڕامەبوێرە دەڕۆم لێرە نامێنم ئیدی بەخوام بسپێرە شانی سەید برایمی پێ و قەدەمی بەخێرە تا خاشی فەڕەنسای ئەو سەلامەی بۆ بنێرە حاجی ئەمیر فەڕەنسی بەندی منە و هافێرە بۆ ڕەشە ڕانیەیە یادی دەکەم مەلێرە بەندەی هونەر جەمالی بە بەندان دەکەم ژێرە شادی شێروان قەسابی تەسویر کەن بەو کامێرا سەی شوان لێرەیە ئازا و مەرد و دلێرە هەر بەندەی سەید کازمی پێ و قەدەمی بەخێرە خالید بەڕی بەخێر زۆر بەخێر بێ بۆ ئێرە زۆر بەخێر بێ بۆ ئێرە. ئایا شەو خراپ قەوماوە ماوەندەی قەوماوە با لە کەس نەقەومێنێ گەلێ هەی دۆست و برادەران بۆم گێڕن گەرمەشینێ وەرایە وەختێ وەرایەوە سداکەی لە گەرمێنێ کۆشکەکەت بۆ دروست دەکەم لە ڕانیە و لە بۆسکێنێ بای شەماڵ لە سەرادێ زوڵفت ڕادەوەشێنێ دەی تەکەل نەدەوای ماشێنێ بمرم عەمرم نەمێنێ بە خاتێ چاوێ یارم نازم مەکۆ ڕادوێنێ بە خۆشێ سەی برایمی بۆ من خۆش بێ و بمێنێ لەگەڵ عادێ ئەحمەدی ئەو جوانەم بۆ بمێنێ خۆش بێ ڕەشە ڕانیەی بۆ فیریش دانایەنێ بە خۆشێ سەی شوانی لەبنەوە زەردەی دێنێ پایەدار بێ ئیشەڵا مندار بێ ئیشەڵا بەندە بە خێری دێنێ بەندە بە خێری دێنێ ئاغای من سەی کارزانە بۆ من خۆش بێ و بمێنێ پایەدار بێ سەید کازم بۆ من خۆش بێ و بمێنێ برام مەر لە خۆی جوانە ئەو چاردەی بەر پشتێنێ ئەو چاردەی بەر پشتێنێ. ئای باڵا تو لە نەمامە دڵ بە جوانی سەرسامە بەبێ چاوی بەعزی تۆ خۆشی لە من حەرامە ناوێرم زۆر سەیرت کەم چاوەکانت بەسامە لە دونیا و لە قیامەتێ تەنیا تۆم مەرامە عەشق و خۆشەویستی تۆم لە دڵمدا بەردەوامە جوانی وەک تۆم نەدیتیە لەو قەڕنە و لەو عەیامە بەبێ دوو چاوی بەعزت دونیام لەلا بێتامە ئەو کاتانەی لێت دوورم واز دەکەم تەنیامە هەست بە بێزاری دەکەم ئەو دڵم نائارامە ئەوەی تۆی پێ جوان نەبێ شێتە ژێرە نەپامە دەست هەڵناگرم لە باڵت هەتا لەسەر دنیامە بۆ هونەر جەمالیە ئەو شۆی لە خزمەتدامە تاهیر بەریتانی جێی ڕێز و ئیحترامە بەندەی سەید شوانیم لە جێگای خاڵ و مامە بۆ شێروان قەسابی لە تۆ ئەبێ ئەو سەلامە سەید عومەر لێرەیە لە جێگای خاڵ و مامە سەید عومەرم خۆش دەوێ با پێم نەڵێ نەفامە بەندەی شوکر بلباسیم هەتا لەسەر دنیامە لەگەڵ شاغای شەریفی وا دەیڵێن بەو بەرنامە وا دەیڵێن بەو بەرنامە.